کە پەیوەستە بە هاوپەیمانێتی ناتۆ. ئەمەش شتێکی زۆر ڕوونە و ناتۆ بەردەوام دەرگای کراوەیە بۆ ئەوەی بتوانێ ئەوروپا بە ئاشتی و سەقامگیری بێڵێتەوە. خۆشحاڵم کە لێرە وەزیری دەرەوە، وەزیری بەرگری، کە ئەمڕۆ وەزیرانی دەرەوە و بەرگری مۆنتینیگرۆ لێرە بەردەوام ئامادەن. زۆر بەخێرهاتنیان ئەکەم بۆ هاوپەیمانێتەکەمان. جەنابی وەزیر لۆنچچ، سوپاس بۆ ئێوە. ئەوە یەکەم جارەکە بە فەرمی بوونەتە ئەندامی ئەم هاوپەیمانێتە، بەخێر بێن. فەرموون. زۆر سپاس بۆ ئێوە، زۆر سپاس جەنابی سکرتێری گشتی ناتۆ. بەیانی هەمووتان باش. زۆر شانازیەکەم لێرە بەشداری ئەەکەم لەم کۆبوونەوە مێژوویدا بە وڵاتەکەم. لامان کات هەم دڵخۆشمم، خۆشحاڵم کە ڕەزامەند بوون لەسەر بەشداریکردنی مۆنتینیگرۆ بۆ ئەم هاوپەیمانێتی. ئەمە ئاماژەیەکی زۆر گەورەیە و ئێمە بەردەوام بن لە چاکسازیەکان و ئەو بەشداریانەی کە ئێمە پێویستمان بێ لە بواری ناتۆ و هەمان ئامانجمان بێ لەگەڵ ناتۆدا. ئەمڕۆ ئێمە دەروازەیەکی نوێ دەکەینەوە بۆ هاوپەیمانێتەکەمان لەگەڵ. زۆر شانازیەکەین و ئەوەی کە بەدەستمانەوە لە ماوەی 9 ساڵی ڕابردوودا. ئەمڕۆ ڕۆژێکی زۆر گرنگە بۆ وڵاتەکەم، هیوادارم کە ئێمە شانازی پێوە دەکەین. بە هەمان شێوە ئەم ڕۆژە زۆر گرنگە و مێژوویە بۆ پەیمانێتەکە. ئەم کردنەوەی دەرگا بۆ مانتینگرۆ لە ڕووی ڕەمزیشەوە زۆر گرنگە کە هەواڵێکی زۆر گرنگە بۆ هەموو وڵاتانی بەڵقان کە بۆ ئەوەی بتوانین سەقامگیری و ئاسایشی ناوچەکە بن و ئاماژەیەکی زۆر گرنگە بۆ ناوچەکە. ئێمەش دەبینە یەکێک لە ئێوەش دەبنە یەکێک لە هاوپەیمانانی ئەندامێکی هاوپەیمانی بەڵکان تامەدەزێنەوە. ئێمە لە سەرەتای دەروازەیەکی نوێداین. ئێمە لە پێشوشدا ئامانجیمان هەبوو، هیوادارین کە بەیەکەوە سەرکەوتوو دەبین. دڵنیا دەبین کە دڵنیا بن لەوەی کە مۆنتێنیگرۆ بەردەوامە بێت لە چاکسازیەکانی خۆی، لەوەی کە لە پێشودا بەستی وێڕوە. بەردەوامە بین لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و تاوانکاری. پشتوانێکی زۆر گەورەی ڕای گشتی لەگەڵ ئەم ئەندامێتیەدا هەیە. بەردەوامە بین لە بەبێ ماندووبوون، بەردەوامە بین و وا دەکەین کە وڵاتمان زۆر باشتر و چاکتر بێ. کۆمەڵگای ئێمە دۆخێکی زۆر ناس، تەحەدایەکی گەورە لە بەردەم هاوپەیمانێتەکە کە لە پێشودا نەبووە. ئەوە پیشانە دەین کە مۆنتێنێگرۆ وەکو 29ەم ئەندامی ئەم هاوپەیمانێتیە بەردەوامە بین لە سەقامگیری و پشتیوانیمان. ئێمە شان بەشانە بین بە پشتیوانی کردن لە ناتۆ. زۆر سوپاس سەبم بۆ ئێوە، سوپاسی ئێوەکان بۆ ئەم دەرفەتە گەورەیە و سوپاس بۆ سکرتێری گشتی و هەموو ئەندامانی هاوپەیمانێتی. ئەگەر ئێوە نەبوونە، ئێمە لێرە ئامادە نەبووین. ئێمە لە ئایاری داهاتوودا هەمووتان بانگهێشت دەکەم بۆ ساڵیادی سەربەخۆی وڵاتەکەمان و ئەو بڕیارەی کە ئێوە داتان بۆ بەشداریکردن ئێمە لەم هاوپەیمانێتیدا و ئامادەییمان لەم هاوپەیمانێتیدا زۆر مێژووی و گرنگە و دەرفەتێکی زۆر خۆ گرنگ و بۆ هاوپەیمانێتیەکە. زۆر سپاس، دووبارە بەخێر بێنە و ئەمەش دەروازێکی زۆر نوێ بۆ هاوپەیمانێتێکی زۆر خۆش باشی ئێمە و ئێوە. ئێستا میدیاکان ئەتوانن ئەم کۆبوونەوەی بەجێ بێڵن و ئێمە بەردەوامە بین لە کۆبوونەوەی خۆمان.